چاو بەخمار، لە بۆیە و خۆشم دەوێ شل و ملی چاو بەخمار، لە بۆیە و خۆشم دەوێ شل و ملی چاو بەخمار. لا والله جادر بنا حيواني وربو. السلام عليكم. عليكم السلام خير. مام نوري او گۆپارەکەت. لو برا لو. والله مام نوري دەزانی چیا مانگی بە 50 دینار لۆ من دەرنانی. نا والله کاکە لۆ زیادەکەم، ڕبعەکەت لۆ زیادەکەم. کورە بەخوا دوو ڕبعانی زیاد کە لۆ من دەرنانی، دەرنانی سەعب مارم دارم ئەمن. کاکە کورتەک شەروارێک شت لۆ دەکەم. کورە بە قورعان بێجامەشم لۆ بکەی لۆ من دەرنانی. نا والله دوایە کاکە گورگێک بەناو حیوانی وەربی پرتۆ بۆرت و سەرێ من دەخوا، ئەوە لۆ من دەرنانی کاک، ئەوە گۆپارەکەت دەبڕۆ دی. برادی چ دەکەی؟ دە چاکەیت؟ ئەمن لە ئیشت کەم دیتەوە دەنوم لە ماری دادەنیشم. لەوەی باشتر 50 دیناری تو ناگەم هیچ کاکەم ساحب عایلم دە ڕۆژ مارم داری خۆم بەجێشتیە. ئەتو چی ماتەلی کاکە؟ ئەتو بنەگریت و گەرمە و ئەتو سەرێ من لەسەر قوڕەکەی بخۆمە. کاکە ڕبعە شت لۆ زیادەکەم. کورە بەخوای دوو ڕبعانی زیاد کەی ئەمن لۆم دەرنای. ئەی ڕۆژە سەبع حیوانە عەپی بوو سەرێ من خوارد. ئەتو گورگ حیوان بخۆ چم لێ دەکەی مام نوری؟ خواحافیز. دەبڕۆ بەخێرچی. سرم دەڕۆ لاخم ناڕۆ. لۆ سەرە دەڕۆ لاقت ناڕۆ لەبەر چ؟ فەوتام. لۆ فەوتای؟ ئەدی لۆ نا بە منا لۆ ڕۆ هەزواتەوە؟ ئەرێ بەڕاست ئەو لۆ هەزواتەوە. ئەدی 5 ڕۆژە بەجێ مێشت تەواو شوانەتی بەم ناکری. والله حاڵمان گەلێک جوانە شوانیش بەجێ بێڵی. یەکشێت دەم داتێ نام داتێ مانجێ 50 دینار دوونێ سەبە حەیوانی عەپیها بە من دەرە جادە دە دینار لێکەم دەکەمەوە دەرم لۆ دەرە سەبە حەیوانی عەپی ئێجگە وابی معاشم بەشی دەجە 5 جاری عەپینی سەیە. باشە جادرە فەنی ئەدی بە چ بژین؟ بە هەوای خوا؟ ئێ چ بکەن زۆر شکر. ئەوە 20 دانە ساڵە من ئازابە چێژم لەگەڵ تۆیە. دەفەر بەم 20 ساڵە دەفەر بوو نانەکەیە دەمان نییە وەزعمان لەو پەری شڕیە. ئەی ئەگەر ئەزانی وەزعمان لەو پەری شڕیە لۆ بەجێ دەشتە بەر ئێ چ بکەم کچە پێم ناکرێ. پێت ناکرێ؟ ناکرێ لەگەرەوەی. جادرە فەنی خەڵکی هەموو پێشکەوت، خەڵکی هەموو تەتەوڕی کرد، خەڵکی خانوو بەرە هەیە چاکە پارەی باشێ جلوبەرگی جوان لەبەرەکە. من 20 دانە ساڵە ئازاب لەگەڵ تۆ چێژم. خوا بتبڕێ. ئێ چ بکەم خوا ئەتوش ببڕێ دەفەرمۆش وەزعی منە. ژنی عالەمی مێدەکە زێرنێکە خۆی دەبە پارێکە خۆی دەبە ئەتو چیتی نایە کو بە ڕووبەگەرمە چیتی منایە هەتا زۆر ساحبی ڕووبەگەرمەی نا. ئەها یعنی دەتەوێ شیش بێنم لەگەڵ خۆم بۆ جەنابت؟ ئەجا بەخێو بکەی؟ ئەدی کو بە من دەرێوە خوانی چوانی نیشانی منێ هەدا زۆر شکر. جادر دەوەرە من تەکبیرەکەت بۆ تەکبیر؟ های ئەم تەکبیر بۆ دەکەی؟ ئەمە بیشارە پیاوم بیشارە مێردێ تۆمە هەتا ئەز تەکبیر دەکەم تەکبیرێکمان هەموو فاشلە بەتەمای تەکبیرێ تۆ بم. ئەتۆ دەبا من تەکبیرێکی بۆ بکەم بزانە هی من باشە یا خراپ. ها گوێ بگرە. کە بۆ مشکان مارت خرانەبی ئەو ئەوانە چێ؟ ساڵە. سێبەرم لێ بکە، سێبەرم لێ. دە هەستە حەقوقیت کۆ خۆ. کوردە سێبەرم لێ بکە دەرێم. ئەوانە چێنە؟ ئەوانە چێنە؟ کێ؟ ئەوانە ئەوانە. ئەوە لەولایە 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 لەولایە. ئەوە چێنە ساڵە؟ کورەوە چنە؟ کورە وەڵی دەری قەرەجن. مەرگ دەبی ئاغە پێ ناخۆش نەبێ منیشتم. کورە وەختی نووسنی تووە. ئەم لێ کردیە. کورە واز دەوەی بینی ئەم چ لەو نەفرانە بکەین؟ چیان لێ بکەین؟ ها؟ مەرگی ها جان. ئەوە چنە؟ کورە وەڵی بە قەرەجی ناچن. ئەوڵە دەری تەحالف. کورە وەڵی یەقل بە تەحالف ناچن ئەوانە بزەبت علافانە. کورە وەڵی دەری مەسینە فرۆش و باغە فرۆشنەوانە دەری ئەنگەر دەریش خۆ. ئەدی کا مەسینە و باغەکانیان؟ ها؟ وەڵی خۆ هیچیانیش لەدەست نییە. دەرێم ساڵح ئەگەر خلاصیان کردبی. چیا خلاص کردبی؟ کورە باغە و ماغەکە. کورە بابە خلاصیان نەکرێ فرۆشتیتیانەوانە هەموو. ئەوها. ئەرێ وەڵا. ئیدە با بێن. زمان درێژ دەکەی لە کنیان. نەرێ ئەمن دەستە ڕاستی ئاغامە و نازام چ برێ ئەوە هەوە هەموو شتەکەوەیە. ئەو جا گوتێ تو دەکەمە دەستە ڕاست دەکە سالە مخالفەیە. کورە دەبا بێن بزانین چ دەرێن. دەبا بێن دەی. دەی سەرچاوە. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. السلام عليكم. سەرچاوم خوشی بەڕێز بەخێر بێن. ئەرێ سوالێکمان هەبوو. فەرموو. فەرموو. چێ گەورەیە گوندەیە؟ ئەمن. ئەمن. ئەمن کاکە. دە یەکتان قسە بکەن کاکە دەی. ئێستا من چێ قسە لەگەڵ چیانتان بکەم؟ لەگەرە من. ئەمن دەستە ڕاستی ئاغەمەکە. کاکە ئەوە ڕاستی فەرموو. ئەمن دەزانم کاکە چی ڕاوەستێ کاکە ڕاوەستێ برام ڕاوەستێ ڕاستە ئەوە دەستە ڕاستی ئاغایە. ئێ. ئاوە ئەمن بەخۆم دەستە چەپی ئاغایمە. ئێ. ئاغامە لە گوندی چۆپانە. یعنی ئاغاتان چەپانە. چەپانە. ئێ. معنە کێ دەکا دەستە ڕاست؟ یعنی ئەوە دەستە ڕاستی کە. وەنیە کاکە؟ تەواو تەواو. چتان هەیە بەخێر بێن سەرچاو. دەمانەوێ ئاغای ببینن ئەمە. ئەجا ئەمنی ببینن؟ ئاخە ئەمە دەمانەوێ ڕاست خۆ قسە لەگەڵ ئاغا بکەین. لۆ ئەنگۆ چنە؟ فالچیمە. فالچی؟ چ؟ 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 فالچی. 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 ئاغامان خەونی دیتە دوو ڕۆژە. دەزانم. کوزە کوزانی. ئەدی کو نازانم. کابراکم فالچیمە. ئەم دەزانم چێ هەیە چێ هەیە لەو گوندێ. ئێستا زەمە تو چی لەو گوندێ؟ کراوت لەسەرە. ئەرێ وەڵا. ئەوەی جەمەدانی لەسەرە. تەزبیعەت بە ملی وەیە. تەزبیعەت بە ملی وەیە. دەزانم ئەمنە کو. ئەجواب دبەمەکە ناغای مادام. قسە لەگە ئاغای دەکەم. قسە لەگەم بۆ ناکەم. دەکا هەندە ئەوەتان دەکا ڕێزتان لێ دەنێ. ئاغا چاوەڕێ. ژنەکەم چە پێش سپی لەسەریە. ئەرێ وەڵا. بڕۆ مادام. ئەدی کو. کا. کاکە بەخێر بێ. خۆش سەلامەتی ئاغا باشی. سەلامەت مەمنون. بەڵێ. ئەوانە زۆر زیرەکن. کو شتی وا نییە ژنەکە لەوێ زیرەکترە ئەوێ لەوێ زیرەکترە. قوتابی هەیە هەموو شت دەزانێ. ئاغا دەیگۆ دەزانم ئاغاتان شەوێک و دەنوێ ڕوو لە دیواری دەکا. کو دەزانێ. جا ئەوەشی دەیگۆ ئەمە لە گوندێکی دی هاتینە باش یارمەتی ئاغای گۆ بدەین. وەڵڵاش وەڵڵا. کاکە دووبارە بەخێر بێنەوە. سەلامەت بی مەمنون. سەلامەت بی. یعنی دەزانم هەموو شتێک دەزانم شتە دەزانم. لە خەونم بۆن دەزانن. وەڵڵا ئاغا لە هەموو شتە کاکە بەخێر بێنەوە. خدا عەفوت کە یا ڕەبی ئاغا. ئێ کوڕم لەگەر ئەوانە بە لەگەر توم نییە. ئێمەش لەگەر ئەوان هاتم ئاغا. دووبارە بەخێر بێنەوە. سەلامەت بی مەمنون. ئاغا ئەوانە ژن و مێردێکی زۆر زیرەکن. کو زیرەکن؟ زیرەکن لە قیسە خۆتیان مەدام مێرە بڕۆن. وەڵڵاهی ئاغا ڕاست دەکا. زۆر زۆر زیرەکن. دەیانگۆ دەزانین کو ئاغا شەوێ دەنوی ڕاست ڕوو لە دیواری دەکا. کورە کو دەزانین؟ کورە ئاغا خاستن زەنامەکە زۆر زیرەکە چاوی خۆی گرتبوو گۆی چەپێ ژنەکەم سپیە. وامەلێ. وەڵڵا. قەنەعەت بکە گۆتی ئەو نەفەرەی کرد کراوی لەسەر. نازیەک. زۆر زیرەک. دووبارە بەخێر بێنەوە. سەلامەت بی مەمنون. کەرەمەتتان هەیە کتابتان هەیە خێر نالێ. بەری. کورە شووە وەرە ساویەوە بێ لە چای شووە. بەری. ئەمە ئەوە ئاغا ئەمە بە خۆمان زیرەکی. بەرێ. بەرێ وە ژنەکەشم دەزانی. ئاغا ڕۆحم بە قوربانت بێ ئێمە چەند ساڵە سەری خۆمان سپی کرد لەسەر ئەو ئیشە. ئەدی خۆ قابلە منداڵ نینە لێ دەزانین ئەگەر لێ نەزانین زادری مێردم وە ناڵێ. بەڵێ. والله هەندە شایەتی هەیە. ئەدی کو هەر سەیری بەشەرکەی دەزانیت چی. دەزانیت چیە بە یان چیم لەبەرە چیم لەبەر ئێستا ئاغا چاوی خۆم گرتیە. ئێستا هەموو پێ دەڵێم. ئاتوو دەمانچەکە لەلا ڕاستیە. الله. سبحان الله. سبحان الله سبحان الله. زانە خۆ دیار نەبوو. نادیار نەبوو. ئێستا کە چای خۆم قەپات کرد ئەوە چایچەکە ها؟ بەڵێ ئەو چایچەیە. وەیە نا؟ والله سبحان الله. ئەوجا ئاغا. بەڵێ. بڕۆنێ بزانە کەس لە گەورەی و عەزەمەتی خوای ناگا. ئاغا. بەڵێ. ئەوەی لە دووی دەگەڕای ئەوە هەوا. ئەمن ئێستا لەوەی کە باوەڕم پێ بکەی ئاغا ئەتوو دوو شەو 500 و خەونت دیتبوو. وەڵا ئەوەندەش وایە. خەونت دیت یان نا؟ وەڵا خەونێکی ناخۆشم دیت. ئەم سبحان الله. کێ پێ گوتی؟ کێ پێ گوتی؟ کو دەزانن ئاغا؟ کاکە. بە قوربان بم کەس لە عەزەمەتی خوای ناگا. بڕۆنێ خوای گەورە بەشەری دروست کردووە حەیوانیشی دروست کردووە. ماشەڵڵا ڕاست دەکەی. ماشەڵڵا. پێچ بێنێ بەڵێ ڕاستە حەیوان دروست کردەوە و بەشەر دروست وەڵڵا پشیلەشی دروست کردێ. ئەدی کو؟ بڕۆنێ خوای گەورە سەری دروست کردیە و. کڵاویشی داوە. کلاویشی داوە. نەمگۆ ئاغا ژنەکە لەوی زیرەکترە. ئەدی. وەڵڵا زیرەکترە. خوای گەورە ئەو پێی لۆ چ دروست کردیە؟ لۆ چ دروست کردیە؟ لۆ تۆپانێ. تۆپانێ؟ دەتوانین بڕۆینیش. دەتەختیاریە؟ ڕاست دەکەی. خوای گەورە مێشکی دروست کردیە پێراوی دروست کە. اللە اکبر. ئەو پێراوە لەوەی کە تڕک پێوە نەچی. پێشی دەڕۆیتەوە بۆ ماڵێ. ئەدی دەتانی خارج دێ ئەتەنێ بچیۆ ماڵێش. تەواوە یان نا؟ تەواوە. دەفەرموو ئاغا ئەتۆ ئەمر کە و ئەمەش تا خزمەتت کەین. اسمی شەریفت؟ جادر بەردەقانی. جادر بەردەقانی؟ بەلێ چا گوندی؟ گوندی دالاستقی. دالاستق؟ ساڵح دالاستق دوورە لێرەوە؟ ئەرێ لەو لای چەمەکە لای چەمەکە. لای چەمەکە ئەو دووی چەمەکەیە. ڕاست دەکەی ڕاست دەکەی لای چەمەکە. دۆخی نەگرێ لای دۆخی نەگرێ. دۆخی نەگرێ. ئا دۆخی نەگرێ لێ دەرە. دەکاتە لای ئەو لای. لەسەر عاردیە. نەمگۆ ئاغا ژنەکە لەوی زیرەکترە. ئەدی. وەڵڵا زیرەکترە. ئەوجا ئاغا. بەلێ. ئەمە ژن و مێردێکی. ڕاست دەکەی. تێدەگەی ئەمە ئەمە خزمەتی هەموو گوندەکانمان کردیە هەموو ئاغاکانمان گەورە کردیە حەزمان لێیە جەنابیشت گەورە کەین و جەنابت خزمەت کەین و خزمەتی جەنابت بکەین و سەرکەوتوت کەین دوعای خێر بۆ بکەین. کاک زادە من ئیشێکم پێتە کوڕەکم هەیە زۆر بچکەیە خوا لێ دروستی خۆش بیاوە دەمەوێ دوعایەکی بۆ بکەین بە چاوان. پاش من مردم ئاغایەتی بگرێتەوە. بەرێ بە چاوان. دوعایەکی ساڵحانەی بۆ بکەین. بەس لە چێ دەرە؟ محەمەد لەو دیوە. بەرێ. مەودێت؟ بەرێ. بڕۆ بیانبە. بە چاوان. نەترسێنی. فەرموو. لە دوورە پێ پیشانێ بڵێ ئەوە محەمەدە. فەرموو، فەرموو. ئاگات لێ بێ لە محەمەد. بڵێ شووە. شووە. بەرێ. وەرە پیانە ناوگرە دەی. کام دارەکە؟ ئەو لە غوزێ. کوڕە حازری. ئەی بە چاوان. دەبڕێ. ژنی لۆ سەری من لە کوڕە نازانم خۆم هیچی لێ نازانم. کورە نەگبەت خۆزام تۆ هیچ نازانی بۆ نەبێ بەختی مەبە باعیزی ڕزقی خۆت هەر لە خۆتە پتە پتە بخێنە بەسەر نامەکە بەڕێ کە خوا دیکە نانی جا مەیبڕە. دەشەم دەی بیترسێنم باشە. دەوەزێ. دیتم قەپار لێ دا گەزەی گوێزم. ئەی بەوە. فەرموو، فەرموو، ئەو غوزەکەی. فەرموو، خۆت. بێ بێ بێ. ئێمە زۆرێ. چ دەزانی؟ وەڵا هیچ. دەزانی تو؟ نا وەڵا. ئەپشانەکەی ها؟ ئێ. دانیە تو؟ نا وەڵا، وەڵا زۆرێ. ساڵح ئەو زەلامانە کووە؟ زۆر باشن؟ وەڵڵا زۆر دیارە لە هەموو شتێک زیرەکن. بەڵێ ڕاست دەکەی ئەوەندەش وایە ڕابێتەوە زانکۆ. ڕوومداری ئاغەیەوە؟ بەرێ ئەوەی ئاغەیە. ڕوو لە ناشێتانەوە. ئەوە ئاغە لە دووی لای ئاغا. هەمەمداری سوێریاتی. خوا. ئەوەی قسەی. خۆی ناشت. بڕۆ برێ ئاغە شیرین بوو برێ هاتەوە برێ باس بکەم دەی. لێ مەسن؟ بڕۆ دەی بڕۆ. باش. ئاگە لێ قەپار بە پشتێ منم داخەیە. دەستێ خۆش وەی با بڕۆ دەی. ئاغا بە قوربان هاتینەوە. ئێستا ئاغا هاتنەوە. سلام علیکم. سلام ورحمة الله وبركاته. بەخێر بێن. سلام. محەمەد تاندی. بەلێ. کوو بوو محەمەد؟ دوعاش زۆر مسەخی. بەس زەحمەتە ببیتە ئاغا. دەریکە بە کەرکی هیچ نەبێ. دەریکەم؟ هیچ قسەکانیش ڕاست نییەوە. ئاغا دوعاش زۆر مسەخین. بلێ. نەک ئاغای گوندێ. ئێ. ئینشاءالله لە مستەقبەل دەبیتە ئاغای 20 گوندەک. ئەمشەوە لێ بزە، الحمدلله. یەکی چاکی بدێ لە قسە خۆتی مەدە. هەر قسەکی بکە دەقا دەقەوە. ساڵح، لە قسە خۆم دەبم. زانایەکی چاکە. مەبە. مەغدێت؟ بەرێ. محەمەد کوو بوو؟ محەمەد زۆر زۆر باشە. باش بوو؟ زۆر باشە. چۆ زۆر دیتت؟ نا وەڵا. یا کو دەزانی باشە؟ وەڵڵاهی قابیلە ئەو پیاوە باشە بچی دوعای خراپی لۆ بکە، تەبعەن دوعای باشی لۆ دەکا. وەڵڵەش وایە ڕاست. ئاغا. ئەوجا ئەمە دەڕۆین لەو گوندە دەڕۆینەما. نا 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 نابی بڕۆن. مەغدێ. بەرێ ئاغا. بیبە خانی حەمەدەمین چۆلە با بیان ببێنە بحەسێنەوە بە خۆیان لەوێ دانیشن باشە؟ یاڵە دەی بە هەموو شتەوە. بە چاوان. باشە؟ یاڵە دەی. خانەکان پێ بشان ناوێنە خانەکان بۆی. سەرچاوە. بابا لەو گوندە دەمێنی. کابراشی زیرەکێ تو. ئەمە زیرەکی وام دەوێ. فەرموو. فەرموو. ئەوە هەوە ئەوە خانەکەیە تەواو. هەر ئەوەی نەقوستانی بینی. دەم گەڕێەوە. نێم. تەواو تەواو ئەو ماڵە ئەوە تەواو. دەزانین بڕۆ بڕۆ. ئەی دە باشە ئەمانە. دوعات لێ بکەم ئێستا. نا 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 بە قوربان. دە بڕۆ دەی. خوا. دە بڕۆ دەی تەواو. دە توشنێ با توش سعات دەکەم. وەرە پێم بڵێ زادی. کا میوانکە دێنا؟ چه هینا؟ خوا دەبینە. خۆ گەرەوە نەبێ مە هیچمان بێت ناکرێت. ئای دەست خۆتە ژنی لە ملیم کردەوە ئەوە گران بەهایە وەیە نا ئەوجا دەیفرۆشی نییە ئیسراحات دەکەین هەتا ئەولادی ئەولادمان بەشمان دەکا هەرێکە بێ بریم دەم ئەوانە غەشیم ڕوونی ژنێ ئەگە ئەمە لێ بزانین ئەمە تازە پارومان کە دەڕوونێ. ئەرە وەڵڵا گەر بزانین بخۆین بەخوا لەوە زیاتریشمان بۆ. ئەمە بەس گوتم ئاغای گوتم ئاغا خوای گەورە ئەو شتەکە واقیعە. گوتم خوای گەورە هەم بەشەری دروست کردیا هەم حەیوانیشی دروست وەی ڕاستە ئەشۆ بیلا. چی داینێ؟ خانەچی داینێ؟ بە ماڵەوە حازر و بزرە بە حەیاتی باوکم نەدەگەشتم ئەو نانەی خۆم. ئەوەتە ئەمن لێرە پاداشا یا یا الله ئەوە تێ کوڕە وەرە وەرە وەرە. ئەی چیوە؟ مام قادر. بەرێ فەرموو. وەڵاهی ئاغا گوتی فۆری بکاتە ماریمە. خێر؟ لۆ؟ وەڵاهی نازانم کاکە. ئێ خێر دەبێ بزانی لۆ من لێم؟ ئێ کوڕە کاکە نازانم خۆ پێتان نارێ مۆرێکیشی لێ دزرایە. ناکە ئاغا دزی لێ کرابی. عافیە کو زانی؟ کو نازانم. وەڵاهی وەی گۆ. ئەرێ وەڵا ئەوجا ئێستا بە پێشم کە وازیرەکە ماری ئاغای. بڕۆ. دە تۆ بڕۆ ساڵێ گیان. بڕۆ من دێم. خۆی جادر بۆ خۆی. وەڵاهی ناوێرم بڕۆ. ئەتۆ بڕۆ. بە خودای ناوێرم بڕۆ بەبێ. ئەمن دێم بڕۆ. ها دوعام لۆ بکە. بڕۆ. دوعام لۆ بکە. بڕۆ. ژنێ سەری من لە قوڕێ ڕاگر گولێ کچێ گولێ زۆر سەری من لە قوڕێ ڕادەکەی دەفەرموو بخۆم مێروەکەم دزیە چ جوابی ئاغای بدەمەوە ئێستا ئەمن. دەڕاوە سەلۆ لە فەقیر حاڵی ئەتۆ کەی وابووی ئەم هەموو سەرو سامانەوە ئێستا ناتوانانی ئەو جێبەجێکەی بڕۆ لای ئاغا بڵێ کتابەکە ئەڵێ سبەی دووسبەی بۆ دەهێنمەوە. ئەوە؟ ئا دەبڕۆ لای خەوتێنە کوڕە زۆر خۆش باوەڕم جابر. عافیە عافیە باشە. کوڕە ئاگا لە خۆ بێ ئاگا لە زمانی خۆت بێ. ئەرە ساڵح چت کرد؟ ئەرێ ئاغا ئێستا دێتن وەڵا دێتن مەغی نەهات کاکە. بە قوربان بم ئاغا ساڵح گۆتی دێ. ئێ خێ دێ؟ ئێ دە فڕەکی دی لێدا ئاغا چاوەکەم. بە شەش پەڕەرم لێدا بەس نییە. دە لێدە دە لێدە دە لێدە. ماڵم کاول ماڵم کاول. ئەرە وەڵا کاول بوو. ئەرێ کا مەغدی کا ئەرێ کانی مەغدی چاوەکەم. ئەرێ ئەتو نەتگۆتی؟ ئێ لە کوڕە مشکلەی ئاغا بکەوە کاکە کەی دێ؟ وەکە دێ؟ مۆرم لێ دزرایە ماڵم کاول بووە. ئێ کاکە مۆرم لێ دزرێ دە فڕەکی لەسەر محەممەدی. ئێستا دێ ئاغا بە قوربان. دەبڕۆ چاوەکەم فڕەکی لێدا. نیو فەڕەی کە لێدا. لۆ نەهات ئەوە لۆ نەهات. ئێ کوڕە چشمانم لۆ نەهات. ئێ کا. ئێ کوڕە وەڵا وتە ڕسڕێ. سلام علیکم. سلام و رحمة باشە الله. ئەوە ئەستان کۆ باشە. وەرە باوم وەرە. چاکن. کوڕە کاکە تو لە چێن دەری ماری مت کورد کردەوە کابرا بکشێمەوە. وەڵا ساڵح گوتی بە ئیسراحەت وەرە. بە ئیسراحەت بیت وەرە. ئەرێ وەڵا گوتم بە ئیسراحەت بابێتم نەکوم کورە من ماڵم کاول بووە. ئاغا چی بووە؟ ماڵم کاول بووە دزم لێ کرایە. مێروم لێ دزرایە هین کوڕەکەم هین باو و باپیرمە لۆم مایتەوە چاوەکەم زۆر میمە بەس لۆ من ببینەوە خەڵاتێکی گەورەت دەکەم بەخوای. ئاغا بەقوربان ئەدیگە نەمدیتەوە. وا بکە فەلاقەت دەکەم. بەس ئاغا دەبێت تو مەجالەکەم بدە یەک دوو ڕۆژان هەتا لەگەر جەماعەت دادەنیشم و بزانم کتابەکەم چ دەرێ و ئەو کات ئێمە سبە و دووسبەشی خەبەر لۆ دەنمەوە ئیشاڵ. وەڵا ناوەستی ئاغا هەندێک لەسەری گوناح. لۆ لۆرا یەک ڕۆژ ڕادەوەستم بەسە حەتەکەی. ئاغا لەوەی کە باشتر ببینمەوە عەزم لێت و ناوی خەسووتم بدێ. ئوو چی شتێک لە ناو خەسووی؟ لەبیرت کردە دە پێی برێ مارەوە دەخت. خەدیج. خەدیج. ئا تۆ هیچ شتێک لە من لۆ ئەخەر ئاغا بەقوربان ئەمن دەبی خزم و کەس و دار و دەستت بزانم و بی بزانم کوێ دزیتی. بێ مشکلە نیە. بەشکم ناوە خۆت زۆر مهمە. زۆر مهمەوە ئەو مێرێ زۆر مهمە تێگەشتی یان نا؟ مهمە این باو باپیرم باتەوە لەوە تێگەشتی یان نا؟ ئەتوش فەلاقە دەکەم. ئاوڕێکمان لەو بکە. باشە تێدەگەی یان نا؟ فەرموو بۆم ببینەوە. یاڵا خودا حافیز. خودا حافیز. ئا کومانتان نەتان دەوسا؟ بۆ چی لە پێم نالێن؟ بە شەرم یان نا؟ پێشم کەوە پێشم کەوە یاڵا دەی. دەی گوتەی. وەڵاهی ئەم خەبەرێکی ناخۆشم زانیە دەرێن مارێ ئاغای دزی لێ کرایە. ئەنگۆ خەشی من وە دەزان نەمەر کێلیم برین ئاغا مۆریەکی لێ دزرایە وەنیا؟ دەزانی چیە جەماعەت برایەکانم ئاغای قوڕبەسەر چی هەیە هەتا دزی لێ بکرێ؟ نانا قسەی ئیسماعیلە ئاغا زێڕ و پول و پارەی هەیە هەتا دزی لێ بکرێ؟ وەڵڵاهی دەنا خۆ پێت نارێن ئاغە سندوقە زێڕەکی هەیە لە کەنتۆڕەکەی ئاخیری دانایە. خۆ پێتان نارێن ئاغە زۆڕکەکی ئەوەندەی پڕ پارەی و لە فرانە سندوقشە پێتان برێین. وە بەس پێ دەکەنن دەتانێ مار خەرەتێنن دەرێن ئەم زانیتم دەرێن مارێ ئاغەی خێنێ لە شوێ کەن ئەوەندە نەبوونن. نانا ساڵح بەقوربان بم پێیان نەرێ پارەو پورەکە لەناو کەنتۆڕیە ها. کورە کو پێیان دەرێن بە ڕاستە تو. ئەو ڕێگای بم دەرێ ئاوە خەنەکان دەدەیەوە کورە ئاگا لە زمانی خۆت بێ ها نەدۆڕێ بتبینە منت ناسمەوە. خەمت نەبی لێ ناگەڕم فەرقی بدەن لێ ناگەڕم زەرەر بکەن کورە لەگەڕم پشتم بە عادی کەن. لێ شەلاقەت پشت عەرزی باش ئینشاءاللە. ئینشاءاللە دەبڕ بی ئامادی خوا بی. جادر بە قوربان چت کرد مێرەکە دیتەوە یان نا؟ ئاغا بە قوربان من دوو شەو لە نووسیمە جەماعەتم قڕ کردەوە کتابەکانم هەموو خدیتەوە بینە و بەردا ئەولا و ئەولا سەری بگرە گوێ بگرە پشتی بە ئاردادا هەتا لە جێژی دیتمەوە. دیتەوە؟ ئەوجە کە دیتمەوەش هینامەوە ئەوجە ئاغا ئێستا کە من ڕازی ڕووشت پێ دەرێم. باشە کێ دزیبۆوە؟ ئاغا پێت نارێم دەزانی لۆ پێت نارێم ئاغا کەشی ئەوەی نیە پێت برێم لۆ؟ کەیفی خۆت ئەگەر دەژێ پێت دەرێم بەس ئەگەر پێت برێم کتاب دەرێ ئەتوو لە ئاغایەتی دەکەوی. نا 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 قەی ناکە پێم مەرێ کا بدە من. ئەوە. قەی نایکرد. ئاخ بەل ئەوەیە. بەل ئەوە خۆیەتی. هەوا؟ ئەرێ وەڵڵا هەوە ماڵتاوە. بەخوا خەڵاتەش گەورەت دەکەم. چاوەکەم. باشە ئەزانێ ئەوە چەنە؟ نا وەڵا. سعری دەزای چەنە؟ ئاخە بەقوربان پابلۆ پارە ماریشەکەی خۆم ناکەم. ئەمن هاتمێ کوانە خزمەتی ئاغای خۆم بکەم. سوپاست دەکەم. خەڵاتێک لە گەورە لە من وەردەگری. زۆر سوپاس ئاغا. زۆر خەڵاتێکی چاک. ئەمن مەمنون. باشە ئەمن مەمنون. هیچ غەمت نەبێ. زۆر سوپاس. مەغدیر بێتەوە با خەڵاتت بکا. زۆر سوپاس. باشە زۆر زۆر مەمنون. ئەگە ئینجازە بێ ئەمن دەڕۆم. نا نیوەڕۆ لای من بە. زۆر سوپاس دەچمەوە بکەم ناو ماڵم دانم خۆم. دەست خۆش. زۆر مەمنون. زۆر زۆر مەمنونتم. چاوەکەم. بەخوا زۆر زۆر پیاوی مەعنای وای لێ هات دا سیقەم هەر بە تووە. ئەمە هەموومان پیاوە خزمەکانیشمان. بالفعل. مەمنونم. ڕەحمەت داخوا. زۆر سوپاس. بەخێرچی وەڵڵا ڕاستە. حاڵی برام ئەو هەموو هەوراز و شێوەت بە من کرد خۆ ئەمە تەنگە نەفەس بووم. ئەدی ئەمە لۆ نارێ خالی ئەدی ئەمە وەها بۆ هاتنە شعور بە تەنگە نەفەسی بۆ ئەمە هەر بە خۆم نەخۆشی لێ. ئەتوو بە تەنگ هەر لە ئەوەلی نەخۆشی نا ئەوە تە بە تەنگە نەفەسیە. خدا سما. قسەشم لۆ نایە. وەختی وەیە ئەمە دەبێ ئاگامان لە خۆ بی. تێدەگەن ئەمە تەرس دزیمان کردیە لێمان ئاشکرا نەبووە. تێدەگەن دزی ئەو جارەمان زۆر گەورەیە. ئەگەر ئەو دزیە سەر بگری ئەمە هەتا هەتایە بەشمان دەکا. خدە تو دەوت زۆر شڕە خدە. شتێک بی ناوی کەس نەدەی ها. سما کەس ناوی کەس نادا. تێگەشتن؟ من ئەبی وەڵاقم دەلەرزی بەس ئەمە خۆمان بە تەمای تو کردیە. ئەمە سەرمان لە قوڕ دەنێ ئەمەش نەچیدە. چاوەکەم. زلێکە کورە حەرەس کورە پیاوەکانم کورە زەلام کورە وەرە ساڵح سێوە ئاغا. کورە وەرن ئەی هاوا کام مەغدی کورە وەڵا نازانم مەغدی کاری. کورە دزم لێ کرایە دزم لێ کرایە. چ لێ دزرایە؟ وەڵا دزم لێ کرایە پارەکان بوون. چ بە قوربان بم ئاغا. پارەم لێ دزرایە زێرم لێ دزرایە. باشە ئەو شەو گۆلێ چۆ بوون پێم نالێن. ئەرێ مەغدی دەم بەتەما توم بەجێ نەهێشت. کورە نا وەڵا دێ من لە مەغریبەوە نەچوومەوە. ئێ وەڵا دەنا ئاغا ما هەردووکمان بەتەما تومان بەجێ هێشت. کورە بەتەمام لۆ بەجێ دێنێ ئەنگۆ حەرەس نەبوون گۆ لێرە نەبوون ماڵم کاڵ ئیستا چ بکەین ئیستا؟ وەڵا نازانم. ها پێم نالێ چ بکەین؟ وەڵڵاهی بە ساڵحی برێ ئاغا. ساڵح بە قورئان قەسەم بەو خوایە ئەو زێر و پارە پوڵە لۆم نێتە ئەوڕۆ سەرتان لێ دەکەمەوە باشە؟ بەجێ من دەکەی؟ فەرموو. لۆ من لێگەڕێت و مێ. لۆ؟ ئەو جارە بە سیاسەت لە جادری دەردەینم. کورە سیاسەتی چ پێشم کۆ دێی؟ کورە تو بەجێ من بکە. ئاغا بە قوربان بم ئەدی ئەم دەستە ڕاست نەبووم بەس عەیدی سیاسەت بووم. با سیاسەت مەداری. ئێ دە لێی گەڕێ بگەڕێوە لۆم نی بەجێ. کورە دە بەسە پێشم کۆن دەی. جادر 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 ئاغا بەلێ. یاخوا بەخێر بێ ئاغا گیان سیحەت و حواڵت بەخێر بێ یاخوا سەرچاو دەفرم بە چ لە ژوورەوە. مەمنون سوپاس. بە جادر بلێ ئاغەیش پێتە. وەی بەسەرچاو. بە جادر برێ ساڵح و ئاغا ئیشی پێتە. وەی بەسەر هەردوو چاو. پێشینەری دزی لێ کرایە. نا نا. السلام علیکم. سلام رحمة الله وبرکاته. فەرموو ئاغا بەخێر بێن. مەمنون سوپاس. هیچم ناوێ. فەرموو قوربانتم جادر دزیم لێ کرایە ماڵم سەروەتم چوو زێڕیان بردیە پارەیان بردیە بە قوربان ئەگەر لۆ من دەبینیەوە خەڵاتێکی گەورەت دەکەم ئەگەر نا خودا وەکیل بێ هەڵدەواسم. ئاغا بە قوربان قسەش دەکەم پێت ناخۆش نەبی. بلێ. بە قوربان پیاوەکان دوا شڕ و هوڕن. نابێ ئاگاتان لە خۆ بی، نابێ گۆ توند بن، نابێ گۆ بەس بوت بن. ئاخە کو دز دێ لە مالێ گۆ دزی دەکا؟ هێ کاکە چ بکەم؟ نازانم ئاگام لە خۆم نییە نوستوونە نازانم چیان لێ بکەم بە قوربان بم دووبارە پێت دێنم ئەگەر لۆم دەبینەوە بمبینە ئەگەر نا خودا وەکیل بینیە دەردەکەم لێرە هەڵدەواسم. ئاغە بەس بە قوربان دەبێت توش مەجالەکم بدی. یەک دوو ڕۆژان مەجالێ دەبی باشە یان نا؟ لۆ دەبینمەوە باشە. بە قوربان ئەرێ ئەرێ گوت ناوی خەسوم چ بوو؟ ئەرێ ئەو خەسومە چی لێ هات ماڵ خراپ خەجیج. خەجیج؟ بەلێ. باشە بە سەرچاو. ئەنگۆ بەس یەک دوو ڕۆژان مەجالم دەنێ من لۆتان دەبینمەوە ئیشاڵڵا. هیچم نەمایە جادر هیچم نەمایە. باشە بە چاو. بەتەمای ئەوانە بوو بە فلچ تێگەشت یان نا؟ هەموو خەتایم گۆیە. ئەشهەدەن باللە ئەشهەدەن باللە خەتای تۆ. ماڵم بەجێ نەهێشت لەبەر تو ماڵم بەجێ نەهێشت ئەمن نووسوم یەک دوو سەعات نووسوم تێگەشتی یان نا؟ دەفەرموو با بڕۆین یەڵا. دە باشە یەک دوو ڕۆژ دەکەم سەعاتێ دەکەم ئەگەر نا خودا وەکیل هەڵدەواسم باشە؟ دەخوا حەفیز. سەرچاو. کچە گولێ گولێ کچە گولێ. ها ها دەڵێی ناوم دێنی ها خێرە وا بشۆ چیت بووە؟ کچە سەرت لە قوڕێ ڕاکردمە ڕەبی خوا سەرت لە قوڕێ ئەی بە قوربانی بی بخوای پێغەمبەر چ بووە بڵێ. بە قوربانت بم چیە؟ واوم دەستم وا ناوی شێ بە قوربانی تۆ بم. دەبرێ چ بووە؟ دەفەرموو ئاغا دزی لێ کرا دزی. ئاغا دزی لێ کراوە؟ کچێ ئەدی هانای لۆ من هینایە دەرێ جادە سەر و مالم هەموو دزرایە گۆتیە من گۆتی واللە لۆم ئاشکرا نەکەی لە فەلاقە دەدەم دەفەرموو چ بکەم؟ ئێ باشە دڕاوە دڕاوە جارێ خۆ یەک دوو ڕۆژی ماوە هێشتا. کچێ چ ڕاوەستم کوڕە بەسەر لە فەلاقە دەدەم هێشتا من ڕاوەستم. هەی زیرە بکەی بە خاکی دەڕۆی هەر زۆرمان بۆ هەر دەڕۆی. چ بڕۆی؟ تێدەکەین ڕاکەین لۆ چ بۆ؟ ها؟ لێ ڕادەکەین. ئەلان با بڕۆی مارە خەکۆ با بڕۆین. نا نا بشۆش دراوە جارێ دوو ڕۆژمان نەماوە. پاش دوو ڕۆژەکە دەڕۆین بزانین چ دەبێ. کچێ ئەگەر کەشم نەبی لە فەلاقەم دەدەن. نا نا ئیشەڵا کەشم نابێ. ئەی دۆزینێ تو دڵ شۆش ها؟ مە شۆش مەبە. خۆ هەندە ناشترسم بەس هەندە ترسم بمرم. گولی. چاوگێڕ چاوگێڕ من چاوگێڕ زوو بەدەی. ساڵح برام دەرەی ماندی بووی ئەوڕۆ. کورە ئەرێ وەڵڵاهی لەوەتی دزیمان لێ کرایە ئەم یا لێ ئەڵڵا ئەو دزیە گیرابایە. یا ئەڵڵا وەڵڵا. کورە زراوت برد ژێرێ وەڵڵا ئەنگۆ خێرە دوو ڕۆژە من ئەو دیوارەتان بە زەمان گرتیە پێم نارێ. ئیش خۆی تێدایە. ساڵح برام گەلە خەشیمە بەو خوایە دەیەوێ برێین ئاغە دزی لێکرایە لێرەش دانیشتینە تا بزان دزێکە کێیە و کێ نییە. ئەنگۆ گەلەک بێ ئیخبارن ئێستا کابرا دزی کردبی هەر لێرەش نمایە ڕۆیشتە خوا دەزانێ کێوە چووە. کورە لێرە مابی و لێرە نمابی وەڵڵاهی ئاغا گۆتی بیبینم پارچە پارچەی دەکەم وە بەڕاستە. ئەوە دامان نا دزەکە کەشف بوو ئەنگۆ چی لێ دەکەن؟ وەڵڵاهی ساڵحی براشم گۆتی بە کەرپووچان مێشکی پان دەکەین. ئەرێ وەڵڵا ئەجە کاکە ئەوە ئەمە ئاغا دایتە دەست جادری جادریش بە دوو ڕۆژ دی گۆتی لە بنی بەردش بیتن ئاغا لۆت دەبینمەوە قوڕی ئەرێ دەسەری. وەڵڵا وەی گۆ. گۆتی دەیبینمەوە. باش ئیشێکتان نەبوو؟ ناوەڵا خوا حافیز. خوا حافیزت بی. خوا حافیزت بەخوا خەشیمە. ئەزەوەرە شێم کردە پیاوی خۆم. کورە ترا بێغیرەتی کورە. لۆ قورمان بەسەری بووە. ئەدی کو قورمان بەسەری نەبی. تازە لەکن پیاوەکانی ئاغای بووم. وەزعەکەیان دایتە دەست جادری. ئەگە بە بیرت بێ وەکی مۆریەکە لە گوندی دزرا. جادریان تێگەیاند. دزیەکەی کەشف کرد. ئەها نییە دزیەکەی مەش کەشف دەبی هەر سەکمان سەرمان لە قوڕێ دەنێ. ئەمن داکەچی پیر و ئەوەم هەیە بەخێوی دەکەم دەکەومە سلێمان کاول دەبی. قسەی ئیسماعیلێ خالید بزانە ئەمن ساحێب کۆمەرە مندارەکم خۆ وەچین گۆ نیمە سەلت و قوڵ بم ئەو دزیە گەورەت بۆ مە کرد باشە ئەمن سبەینێ چ بلێم لەکن ئەو مارو مندارەی. جەماعەت ئەو مەوزوعە ئاسانە. کو کو دەپێم برێ؟ وەرە پێش. جادی دەکوژین. ئەوەشمان پێ ئەمە دەکەن لەگەڵ خالید. دانێ. ئێ کاکە دەتانەوێ کەشف بین؟ بگیرێین؟ نا. قورمان بەسەری بی؟ نا وەڵا ئەوەمان ناوێ. ئێ تەواو ئەو کابرای دەکوژین و دەحەسێنەوە ئیسراحەت دەکەین کەسیش پێمان نازانی. نا وەڵا زای چ دەکەین خالید هەندی لێ دەدەین دەیکەینە تەڕک هەر ناوی خۆی لەبیر بکا. دەویشی دەبەستی زۆر زۆر لەوەی باشترە ئەوە بیکوژین کاکە جا. ئیش لە بەلە عەشکە بدەرێتەوە باشترە. ئێستا کاکە هەرسێکمان دزێکەمان نەکردیە با. هەرسێکمان توش نابین. عەلا کولی تازە دە تاواستە مەگەرم کە ئەوەندە هیچ قسەش نەکەن. یەلا. مەودید. بەرێ ئاغا. چی بوو جابێر زێر و پارەکە لۆ من نەدیتەوە؟ قوربان ئەو ڕۆژ مەجالی مایە هەتا سبەینێ ئەگە نەیهیناوە بە خۆم عیلاجی دەکەم. مەغدید سەبرم نەماوە. ئێ چاوەڕێینە ئاغا با ئەو ڕۆژ چاوەڕێ کەین. دە برا بزان چ دەبێ. باشە بە قوربان. یەڵا. بە حەمە حەمە بە ئەمە لەگە حەمە کوڕی خۆم گەمانەش دەکەین بە ئەو بەردانە دابن بزانی ئاوەش بزانی چیان بەردەکەتە نا ئەو مەقەبای ئەوی بەردەکەی کردە ناوێ ئەو پردیتیەوە داهان باوێ دێ دێ کوڕی خۆم دێ حەمە حەمە بینە دا بدە بابەی دی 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 لەوێ. ئێستا بڕۆ ئاودیو بە. ئێستا ئێستا؟ ئاودیو بە ئا. ئەگەر نیشتبوو خەبەرمان لۆ بینەوە. ئەگەر بە خەبەریش بوو برێ هاتیمە دوعام لۆ بکەی. بڕۆ بزانە مام جابر بە خەبەرە یان نیشتیە. باش. بڕۆ خەبەری بینەوە دەی. ئەرێ وەڵا کەتە ناوێ وەڵا یەکیان پێوە بوو کەتە ناوێ پێ ها چ بوو؟ ها شێر بوو گوت چ بوو؟ جا لە شتێکی حەتیکە بوو دەیگوت ئەوە یەک پێوە بوو واتە یعنی ئەم پێوە بوو ئەمە گیرە. کورە دەبرە فشەکەری بێغیرە دەرێ وەڵا. فشەکەرم؟ وەرە کورە خدە بە خۆت بڕۆ دەی. ها؟ وەرە بە خۆت بڕۆ. ئەدی ئەگەر کەشف بوو؟ کەشف ناوی بڕۆ دەی. ئێ باش. ئەمە شێو زەلامانەی. خۆم دەچم. وەرە وەرە سەر. دەبەتە بێ نەکەی. ئەرێ وەڵا دوو قول کاتە ناوێ فۆتافۆتیا مەکە. گوتی ئەوە دوو پێوە بوو کەشف بووی بەخوا. وەرە وەرە عادی وەرە وەرە بۆ خودای گوتی زەلامانەی. ئەگەر خۆت ئەگەر سەلامەتی بووی. وەرنە دوم دەی. ڕۆسم ڕۆسم ئەرێ وەڵا ئیسێمیش کەتە ناوێ ئیسێمیش پێوە بوو. دەفەرموو قوڕی چەندە بەسەری خۆم بکەم ئەوە مەعیدەکەم تەواو بوو تەواو ئەجا ئاغا لە فەراقم دەدا لە خۆم جوان کەم شام کە ئاخر ڕۆژتە ئاخر ڕۆژتە بێوەژن دەبینیەوە تەواو دەڕاوە پیاوە کە مشەوش مەکە. ڕاوەستم ئەوجام بمرم ئەمن بمرم بێوەژن دەبینیەوە شەوقی ئامۆزاد خێرا دێتە داخوازی مێردی نەکەیەوە ها. ڕاوە ڕا مێرد ناکەمەوە جابر ئەزانی چ بکات تۆ؟ ها. تۆ هەستە بڕۆ پێیان بڵێ بە ماڵی ئاغا. چ برێم چ برێم چ بڵێ برێم؟ کتابەکەم دەڵێ ئەمڕۆ جومعەیە کەس نابینرێ. بەشکم ڕۆژێک بۆ بەیانی تێتەقێنین دەڕۆ. ئەوها. ئەی چی؟ دایم برێم ئاغا ئەوڕۆ جومعەیە. ئەوڕۆ جومعەیە. کتابەکەم دەرێ کەس دانانیشت. ئاه ڕەحمەت لە گۆڕی مردووت. ئەگە ئەگە کەشف نەبوو جومعە ڕاستی دەڕۆین. ئاه دەڕۆین. بە قورعان پیاوەکانی هاتن. سلام علیکم. سلام علیکم. لە پاش چ چ دێ؟ داسە سلام علیکم. سلام علیکم. بڕۆ ژۆرێ. بڕۆ ژۆرێ. بڕۆ ژۆرێ. فەرموو کاکە. فەرموو. مامزادە لێ وا قەومایە چاوەکە. جدی قەومایە چ کاکە بە خۆشم نییە قەومایە کاکە چ بکەم ئەمن؟ کاکە دەبی شتێک مەحلوم بکەی چاوەکەم. کورستان لەکەم کاکەم چاکم لەسەرە. دەفەرموو ئەمن ئەمن شتە ئەمن لێم قەومایە. چ چ چ چ چارە من کە دەستم کەتە قۆرتێ و سەرم کەتە قوڕێ. کاکە غەڵەتێکمان کردیە. لۆ غەڵەتی دەکەن گو مندارن. کورە کاکە با پێم چارەک من لەبۆ. کورە چ چ چ چارە لۆ من بکەم. مشکلەکەمان گەلەک گەورەیە. نەمانزانینە غەڵەتەشی گەلە گەورەمان. لۆ غەڵەت خۆم گو مندار نین گو. بەرەو پیرێ. کاکە ئێستا بە کوشکی باش پێت برێن. فەرموو. کاکە دزیمان کردیە. تو عەمرتان نەمێنی. تخوا ئەنگۆ شەرم ناکەن ئەنگۆ عەیب ناکەن ئەنگۆ داناوەش کورە تۆ دی عەبسەلامانی ئەتوی دزی ئەو ئەو کاش کۆفەلە من بە هەموویان ڕوومی کەم لۆ دزی دەکەن ئەنگۆ. بە قورعان مامزادە هەموو ئەو خەتایە پێ وتم کاکە ژنم دەیە گۆتی بڕۆ دزی بکە. وەڵڵا مام عادی هەموو خەتای وەی بوو. عەیبە. شەیتان پێ کردن شەیتان. کورە برێم گۆ بە خۆتان شەیتانن ئەتۆ دی عەبسەلامە بەس درێژی شەرم ناکەن ئەنگۆ عەیب ناکەن ئەنگۆ دزی دەکەن بەو تەمەنەی قۆری عالەمێ و ماری عالەمێ دەبڕن. برێ مام عادی چاکە سەبر هەموو دەم ساک دێتم ئەمەت ڕەزیل کرد. دزیتان لە چێ کردی ئەنگۆ؟ لە ماری ئاغای. ئاغا. دزیتان لە ئاغای کردی ها؟ پێم گۆتیە. کورە کوێ؟ کو کو دزی دەکەن؟ یانی ئێستا دەمە چ بکەی کو پێت گۆت؟ ئەوە چییە؟ ئێوە پارە زێڕەکەی. دەزانم پارە زێڕەکەیە. کو زانی؟ ئەکو نازانم. ناتوان دەدەم. تەواو ناتوان. ئاغا. کورە قوربان نەکەی مام ئێستا ئەو پارەکەم هێنایتەوە. ئەمڕۆ تۆبەی دەکەن. تۆبە تۆبە چ سڕی وازە دزیێنن. بەو ئارەی ناتوان نادەم ها. ئەگەر نا پێی دەرم. بینە. دەی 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 دەی. بینە. بیدەینەوە. ئابینەوە بەس ناڵێ مەمدەنەوە لێگەڕێ لێم گەڕێ لێم بە ئاغای دەرم لێ نابێت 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 تۆ ئەتو قەقڵیش حساب دەکەی ئەگەر نابزانی هەبوو یەکێ بگرە. ناکەنم گۆ. یاڵا بڕم دەردی. بڕ دەردی. یاڵا. نامان نادێتەوە. نادێ ناتوان نادەم. خوا ناومان مەدە. باشە بەس دزی نەکەن جارێکە. بڕۆ. بڕۆ لۆ نە بێعەقل لێ نامە مەدەم. سوام ناکەم. بێعەقلی نەرێ. وا نادی. قوربانی بم. خەڵاتش کەم بکەن ئاغا. هێشتا لێ. کچە گولێ. کچە گولێ. کچە گولێ. ئەرێ خێرە ئەوە چێ و نەڕە نەڕە بڕێ دەی ئەوە ماڵ و حاڵشت حازر کرد زادر. کچێ نا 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 مار و حالی حازر مەکە. لۆ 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 بڵێ دەی. خوای گەورە خوای گەورە مەڕە جێژی جێژ کە شرم لە پێش دەکەی مارمە بە عاردی کەن. لۆ چی بە عەرزی کەوت؟ ئەوەی دزەکانی لە ئاغای کردبوو سێ نەفەرەکە. ئێ؟ ڕێک بە دەستی خۆیان زێڕ و پارەکان لۆ هینامەوە. ئادی کو ئەوە زێڕ و پارەکەی گۆتیان ناومان مەدە پارەکە نا لۆ ئاغای بووە. کورە گۆتم عەبجار ناتان ناوتان نادەم. ئەوجە ژنی دەرێم هەتا زووە لۆ خۆمان ئەو زێڕ و مارەی ببەین تێ بچوقین ڕاست بڕۆین. نا لۆ؟ ناڕۆین دێت ئێستا هیکە دێت کچێ زادر بەسە. سەبرێ بگرە. کچێ کچێ بەسە کچێ. ئەزانی چ بکە زادر هەستە بیبە بۆ ئاغا. ئێ. بیبە ئەو کاتە شتێکی باشترمان دەداتێ. ئەوها. ئەرێ بەخوا. کچێ دەرێم با بڕۆین کچێ. نا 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 نا. کچێ سەر بەخورێ ڕامەکە. نا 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 ئێستا کونێ شتی باشترمان بۆ دێت. بیبەمەوە؟ بیبەوە بیبەوە بڕۆ بیبە بۆ ئاغا بەس بزانە شتێکی باشتر دەداتێ. دەبڕ بێ خوا لەگەڵ. ئەوە هات ئاغا. سلام علیکم. ئەوە علیکم السلام و رحمة الله و برکاته. ماشا. بەخێر بێیەوە. ئەوەت. ئەوە؟ ئەوە هەوە. ئاغا. بەڵێ. زێڕ و پارە و پولەکە ئەوەتە. زادر پێم بلێ لە کوێ دیتەوە؟ ئاغا بە قوربان گیان ئەمن هەموو شتەکەت پێ دەرێم. بلێ. بەس ڕجایە خوارێ دەکەم. بلێ. دەبێ ئەتوش بە جێم بکەی. فەرموو. ئاغا. بلێ. دەزانی لۆ ناوی کابرات پێ نارێم؟ لۆ؟ کتابەکەم دەفەرمێ. ساحێبی کتابەکەم دەفەرمێ. دەیگوت دەستەکی ڕەشاتیە. هات هات هات. پارە پولەکەی هەموو برد. دەستی ڕەش؟ ئادی کتابەکەم دەفەرمێ و ساحێبی کتابەکەم دەفەرمێ ئەگە پێ درێم مال و مندارت هەموو لەناو دەچی. نەکەی نەکەی. ئەدی. لێگەرێ. دەزانی لۆ پێشت نارێم؟ بەلێ. دەرێ ئاغا تا ئێستا خێر و خێراتی نەکردیە پیاوەتی نەکردیە چاکە لەگەڵ خەڵکی گوندی نەکردیە. هەتا ئێستا زەکات و سەرفطرەی نەدایە لێ دزیان لێ کردی. کورە من هەموو جارێ نادەم. نا والله نادەی ئەوە دەزانی. کورە خێر ناکەی. کورە والله کتاب دەزانی. کورە کو نازانێ تو نازانی. کتابەکەی دەزانی. ئەوە نەدایە خوای کتاب دەزانێ بەس برا من خێرم کردیە. اعتراف دەکەی یان من احترام دەکەم بەس قوربانت بم من هەموو جارێ خێر دەکەم. ئەگەر دەژێ ناوی کابرا پێ دەرم هەتا مارم داتە نەناو بچی. والله نەکەی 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 بە قوربانت بم. نامانێ. شەرت بی مادام زێرەکان تێنا ئەمە خەڵاتت کەم نیوەی و پارە بدەمێ. ئاغا من پارە ناکەم. نەکەی. ئاغا من نامەوێ. ئەدەمێ. ئەمن لۆ پیاوەتی دەیکەم. نەخێ نەخێ دەدەمێ ئینشاڵڵا نیوەی پارەکە لۆ خۆت. مادام ئەو پارە. ئاغا دەرێ وەڵا با پارەکەی بدەینێ. ئەخ نابی نابی نیوەی دەیدەینێتەوە کاکە بەسەر ئەو چاوە زۆر زۆر مەمنونتی. ئا من مەمنونم. زۆر زۆر مەمنونتی زۆر مەمنون ئەو کتابەیتی. زۆر مەمنونی کتابەکەی وەنیە سەحب کتابەکەی زۆر مەمنون ساڵح چی دەرێ وەیە ئەدی بای بام. ئاغا وەبی بزانی جادر درسۆزی تووە. شادر نەبێت فەوتای ئاغا. وەبی بزانی جادر خەمخۆری تووە. عەقڵیەتی زۆر زیرەکە. زیرەکە. ئەجا من دەڕۆم. ئێ دانیشتە بوو. داو دەڕۆم. نابی بڕۆی. داو دەڕۆم. کاکە تۆزێ دیکە لەگەر مەغدێت نیوەی دەنێنم بۆ. ئەمن مەمنونم. باشە باش. سەمۆ دەستت پاکە ئینسانی محتەرەمی زۆر زۆر مەمنونتی. یعنی دزەکەت زانی. بەس پێت نایە. ئێ قوربان. نەرێ. نەرێ. کەیف خۆت. مەلێ. مەلێ بە قوربان با لە جێ خۆمان داشوو با ئاغایەتەکەم بمێنێ. پارە مشکلە نە بە خێر بەڕێکە، بەخێر. بەڕێکە بەڕێکە. جەمال بەڕێکە. بەس بزانم ئەو جادرە لۆ وا زیرەکە دەمێ ڕاستەخۆ تەجروبەی کەمەوە تاقی بکەمەوە بزانم ڕاستە یان نا مەغدید مەغدید بەرێ ئاغا. بڕۆ جادرم بۆ گاز کە دەی. هەر ئێستا بە چاوە. بڕۆ دەی. جادر ئەزان چشم بە تۆ نەزانی ئەمە زۆر زۆر مەمنونتم. مەمنون خوای با. ئەها چەند دزی لە من کڕایە بەڕاستی ئەتۆ من کڕیەوە. چاوەکەمی. هاتمە سەر سفر. بەرێ خوا. هەموو دزێکان لە من کەشف کردیە. بەرێ. حەزم لێیە ڕاستەخۆ تەجروبەت کەم. بەرێ ئاغا لە خزمەتدا. ئەها زۆر مەمنونتم. بەس بزانێ ئەگەر زانیت لەناو دەستم چی هەیە نیوەی گوندەکەت دەمێ. بەرێ. ئەگەر نەزانی خودا وەکیل ئەلێر فەلاقەت دەکەم. بەرێ. تێگەشتی یان نا؟ لەناو ئەو دەستم. بەسەری ژنێ تووشی چت کردم ئەوانی لە خۆڕ ئەلۆم دەهات سوارم چی ناو دەستیا ئای گولێ ئای گولێ ئای گولێ. ئافەرین زانیت ئافەرین زانیت. ئەری ئاغا بە قوربان بووم. والله زانیت. زانیم گولێ ناو دەستا. گولەیە. چاوگەمی. نیوەی گوندەکە پێشکەشت قوربان باخە پێشکەشی جەنابت بی. پێشکەشت بی زۆر زیرەکی. بەرێ ئاغا. بەخوا لۆم دەرکەت زیرەکی. قوربان باخە. ئافەرین کو زانە. ئەدی کو نازانم ئاغا. ئەوە عەلمە ئەم دەزانم. کاکە وزاستە مەغدید. بەرێ. هەستە با نیوەی گوندەکەت بداتێ. بەرێ ئاغا باشە بە فوتی بی بە هەرچی بی. ئەو بە قوربان. ئافەرین. بەرێ زۆر سوپاس. ئافەرین زەلامی ئەو هەم دەوێ. بە قوربان مەمنونم. قوربانتم. خزمەتی تو دەکەم. ئەو. هەری شەکت بەم بەتو بەم برێ ئاخر زۆر دەم. مەمنون. هەر زانم گولە نادوستە. ئافەرین. هەر زووە دوگاتم بۆ ئافەرین. گولەی تێدایە. ئافەرین. دەزانم. زۆر زیرەکە. ئێستا ئەو دەستە هیچ تێدانێ ئەو گولەی تێدایە. ئافەرین. هەدی کو. والله زانم. دا، والله ئاخر ئاخر. چیشن نییە؟ فەرموو. چاوەکەمی. فەرموو. ئەو ها زەلامەوە. لە گوندی سێ زەلامەوە هەبی دزی ناکرێ. ئەرێ ماڵێ بە بەکەم زێنێ حەق بێنەگەیانێستان خوایە لەم نینەستێنێ ئەو کچە جوانە ئیچێیە بەسە دڵان ئاوێ دێنێ هەست ئای کچێ لێماندا دوو شەشە لۆ خێرە. کچێ لە دوو ئاغای چێیە؟ نازانم. جادرە. ئێ ناوێ بزانم کو جادرە. کچێ وەرم گرت. ئێ چ کچێ وەرگرت؟ ئاغا نیوەی گوندی دامە. کو دایتێ؟ کو دایمێ؟ چوم لێ دانیشتم. ئێ. گۆتی وەرە ئەتو زۆر ئاقەر و زیرەکی. ئێ. گوتم ئەدی کو؟ ئێ. گۆتی بزانە چ ناو دەستمە. ئەها. ئەم دیزرام چ؟ هەستە خۆم برا کرد. هانم لۆ دینە. گوتم ئای گولی ئای گول. گوت وڵا دە گولە. بەڕاست. گوتم گول. وڵا ئاغا گوتی گولە. گوتی کو نازانم. گوتم ئەم دەزانم چ ناو دەستە. یعنی بەسایی منەوە هەموو شتێک ماشی بە بۆ تۆ کچێ نییە؟ ناو دوگلێ نەبا سەر مەقڕ ڕابچوو. بەڕاست. ئەرێ وڵا. دە باشە جادر ئەوەی کرد کە بەناوی من دەی. چیان؟ ئەو عەرزە بەرزەی کە بەناوی من. لو. ئەی تۆ هەم بەسایی سەری منەوە هەموو شتێکی خوارد هەموو شتێکی وەرگرت. کچێ دەواز بینێ تو خوا. بەڕاست. ئەرێ وەڵا. دە خۆ دەبینیتەوە. لە چێ دەخۆم دەبینمەوە؟ دەبینیتەوە. چێ؟ سەرێکم لێ بدە. کچێ بڕۆ بێ منەتم. ئەرێ وەڵا گەلە دیار ئاوێنێ ئەرێ وەڵا خۆم دەبینمەوە. خوشکم بەخێر بێ فەرموو. خۆش بی ئاغا گیان ئەزانی بۆچی هاتووم ئاغا؟ فەرموو. هاتووم شتێکی ڕاستیت پێ بڵێم. فەرموو. بەڵام بە شەرتێک خەڵاتێکی باشم. وەی بەسەر چاوم. ئەوە هاتووم هەموو سڕەکانی جادر ئاشکرا بکەم. کو؟ ئەزانی چی؟ هەر خەناوکەکەی کە زیاتر خۆی بردووی خۆشی هێنایە بۆتان. بۆ بەراستە؟ ئەرێ بەخوا. درۆ ناکەم بەسەری ستەوە. دیێڵە. ئەمە یەک. زێڕەکانی کە هێنایە بۆ تۆ. هەر سێ دزەکە هاتنە بەر دەرگای ماڵەوە. یان دزەکە هاتە ماڵم بۆ؟ هاتنە ماڵی ئێمە. دایانە دەست جادر. جادریش هێنایە بۆ تۆ. دە باشە ئەوە بڕۆ ئەوە بێتەوە. ئەوڕۆ لای من بوو گولەیەکم لە ناو دەستی خۆم شاردبوو. وتم ئەوە چیە ناو دەستی من؟ وتی ئەوە گولەیە. ئاغا گیان ئەوە هانای بۆ من هێناوە من ناوم گولەیە. بۆ بەڕاستە؟ ئەرێ بەخوا. کورە ماخدید ماخدید. بەرێ. بڕۆ جادرم بۆ گاز کە دەی. بە چاوە ناغا. دێڵە دە زوو. بەسەر چاو. پێشم کەوە ئاغا پێی گوتم. دیسان دزیتان لێ کرایان گۆ؟ نازانم ئاغا دەزانی. جادر. بەرێ ئاغا. بەڕاستی ئەتومان لۆ گاز کردێرە. وەڵا نازانم ئاغا بەخۆ دەزانی بەقوربان. ئەی بەقوربان. سەلامەت ئاغا خۆ چەند دزیتانی نەکرایە ئەو جا. نا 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 نا. حەقیم نەکرد ئەم دزی گۆ ئاشکراکەم شەوێ تا سبێن دانیشتم ئەو ژنەکەشم دەزانێ. ئا زۆر چاکە. وەیان نا؟ جادر. بەری. ئەگەر من ئەو جارە شەرتێکم هەیە لەگەڵ تۆ. بەری. حەزم لێیە ئەگەر بردتەوە بەری. لە جێ خۆم دەبی ئاغا. ئەستەغفیر الله ئاغا. نا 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 لەولا. ئاغادی لە خۆت ئەو دێ. جار حەزم لێ. چاشانێ من کول ئاغادی دێ. ئەمە شتی وا ناکەم ئاغا. ئاغا بە خۆت ئاغا بە خۆت گەورەی گوندێ ئەمە خزمەت کاری. تەمەشاکە. بەرێ. سەفەرەکە دیکە دیتەوە لە ناو دەستم گولە هەبوو. بەرێ بەرێ. نیوەی گوندەکەم دایە پێت. بەرێ. ئەو جارە شەرت بی ئەگەر تو ببەیەوە لە جێ خۆم دەتکەمە ئاغا ئەمش دەبمە حمایەت تو خزمەکاری تو بەس حەزم لێیە ئەو جارە ببەیەوە. فەرموو. ئەگەر نەتبردتەوە شەرت بی لێرە بەردباران دەکەم. هە بەردباران دەکەم لێرە دەکەمە هۆسەیەک لەسەر ئەو منداڵە بلێ هۆی هۆی هۆی. بەرێ. جادر. بەرێ بەرێ. باشە بەرێ. گوێ لە برای خۆت بی. بەرێ. ئەلعەن لە ناو دەستی من. ئێ. چی هەیە و چ نییە؟ بەزمەکەی دووری. بەزمەکەیە کە دیتتەوە. بەرێ بەرێ. شەرت بی ببەیەوە ئەو جارە ئەتو ئینسانێکی زۆر زیرەکی. بەرێ بەرێ. دەتکەمە لە جێ خۆم ئاغا. وە چی بوو ئاغا بوو ئەمن حیمایەتی توی دەکەم. بەرێ ئاغا. خوشکم ئەتو شاهێد بە. باشە ئەوە فەرموو لە ناو دەستم چییە؟ ئاغا حساب کە بوومە ئاغا حساب. ئاغای. حساب کە ئاغامە. ئاغای. تۆ ژنێ بیا ئاغا ژنیش. خەجام بیا ئاغا ژنیش. پیرۆزت بی. دەبینم. ئاغا ئاسانە. ئاسانە. حەزم لێ نییە هەر هەریشی بینم. خۆت تێک مەدە. بەری بەری. فکر کەوە. دەفتەرەکەت بکەوە. فکریشت بکەوە لەگە جەماعەت. فکر کردنەوە نایە ئاغا هیچی نایە. هەر هیچی نایە. باشە فەرموو لە ناو دەستم. جاردی چی تێدا بوو؟ وەڵا جاردیکە گولەی تێدا. ئەرێ ناپەلێ تاکو بابت. این توش. حەزم لێ نییە ئاغادی بکەم بەس دەشیکەم. دەتکەمە ئاغا دەتکەمە ئاغای ئەو گوندە ئەمەش دەبمە حیمایەت. ئەوە دەزانی چی تێدایە ئاغا؟ ئەوە یەک قەوانی مەردی تێدایە. قەوان ئەی قوربانێ جادر قەوانی تیایە؟ ئەدی کا قەوانەکە؟ قەوانی تیایە؟ وەڵا جارنی گولەی تێدا بوو نارێ قەوانی تێدا. ئەو سەفەرە ڕۆیشت گولەی تیا بوو. بەری. ئەو سەفەرە شەرتە دزیەکانت هەموو بە خۆت کردت؟ ئەمە دزیم کردیا؟ ئەوە ژنەکەشم دەزانی کەشم دزیم کردیا. خەناوکەکە بە خۆت دزی بووت؟ ژنی وەت گوت. سێ دزەکە بە خۆت هاتە ئاگر بە زمانت کەوی. ئەوە ناوی ژنەکە ناوی گولەیە؟ گولە لە ناو دەستمەیە؟ ها؟ فەرموو. مەغدید! صالح! مەغدید! وەرن بیبەن فەلاقێکەن. بیبەن دەی. ژنێ هەر بە خۆت ڕێ لۆ دانام هەر بە خۆش سەر لە قوڕێ ڕاکردم. ئاخر بە قسەم ناکەی دە بخۆ دەردت. ئای ژن ئای ژن ئەخ ئەوەیە دەرێ ژن پیاوی لە پیاوەتی دێخی و پیاویشی دەکاتە پیاو دەفەرموو ئەو ژنە لۆ ماری دنیا ئەمی لە پیاوەتی خست. کاکە لۆ زیاد دەکەم. کە وەڵاهی مام نوری دەقلی زیاد کەی دە پارە گولێ. ئەمن 20 ساڵە پیاوم 20 ساڵە تەکبیر دەکەم هەتا ئێستا ساحێبی هیچ نیمە بە تەکبیرێ تو دەگەمێ. سیروان ئەوڵێ 20 ساڵە پیاوم. دەکرێەوە ئەمن ماجایتم دیتم 50 دینار ئەوێ ڕۆژێ ئەوێ ڕۆژێ سەبع عەیوانی عافیە دەرێ وەڵا من دوو دینار لێکەم دەکەم. یەکێک وا ئی من پارەکەی بەشی دوو جاری سەپی عەپی عەیوان سێ ئێ بەشکم عەقڵی من باشترێک بێ. هاشیر. 20 دانە ساڵە لە عازابم. ئەمنش ئەمنش وەچی تو؟ لۆ وەکو من. ئەمنش چ بکەم؟ چ بکەم؟ چ بکەم؟ بۆ چ پێ دەکەنی تو؟ ئەتو دەزانی چیە؟ ئاغا بە خۆی خەونی دیتیە زەلام پێ دەکەنی. ئاغا بەخێر بێ. سەلامەتی ئاغا. خۆش بی ئاخوا ئاغا سەرچاو کوڕم لەگەرەوە نەبێ. خوای گەورە ئەو پێی لۆ چ دروست کردیە؟ ئەو پێ لۆ چ دروست کردیە؟ لۆ ڕۆشتن. ئەو پێ. لۆ ڕۆشتن. وەڵا من نازانم. ئێستا کە نامبارچت و شێشتا شێژی پەمبەشە. بڕۆنێ ئاغا کەس لە عەزەمەتی خوای ناگا بڕۆنێ خوای گەورە بەشەری دروست کردێ و حەیوانیشی دروست کرد. ماشاءالله قادر لە گەورەی. ئاغا بڕۆنێ بەشەری دروست کردێ و حەیوانیشی دروست کرد. ماشاءالله قادر لە گەورەی. شەریفت جادر بەردەقانی. جادر بەردەقانی؟ جادر بەردەقانی لە چا گوندی؟ ئەدی بڕۆنێ خوای گەورە ئەو پێی لۆ چ دروست کردیە؟ لۆ تۆپانی. جادر بەردەقانی. جادر بەردەقانی؟ ئە. لە چ گوندێکی؟ گوندی دارلاستقی. دارلاستقی رێ؟ ناوکەف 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 ئاه بەخێر لەو دیوە ئاه لەو دیوە ئاه کووە وەڵا باشە ئیشی ئیسمی شەریفت ئیشی شەریف قەت گەورە نەبی پاشی 20 ساعتی دیکە دەتم زەلام. خوا بکردایەوە. ئایا بەخوا. دەتە زەلام دەتە زەلام خۆ دەرێ دەتە زەلام. کوڕەکەت ناوکە ئاغا. لۆ لۆ دێکە ئاغا. والله ئاغا. ساڵە گەورە نایە بۆ دوو ڕۆژە. بەو دوو ڕۆژە بەو دوو ڕۆژەی ناگا بەس وعد. دەیکە. ئاغا. بەلێ. والله بێنەکەنی. دوعاش زۆر نەسەخی. سلام عليكم. سلام بخير بخير يا محمد الدين. محمد الدين. الحمد لله. آخر دعاش زۆرش نەسەخی. ايه خوا بخير. بەس زەحمەتە محەممەد دەراوە سەباق عیبادکەوە. زادر چاوەکەم دزم لێکرایە مێروم لێ دزرایە ئەو مێرویە کتاب دەوێ پێ بێت ئاخر دەکرد. راست دەکرد ئەو کتابە تێ. ئەم تێتە ئاخر بۆ قوربان. قوربانن. ئەمە قوربان کابرای بێ. لێرە نانەکە بخۆ. ئادا. پێتان بڵێم قەستەم بۆ خۆی بکەمە ئەگەر ئەو پارە پوڵام لێ نێتە ئەو شەو ئەو ئەو شێکولێ کوسر لە قوڕێ ڕاکردم ڕەبی خوا سەر لە قوڕێ ڕاکردم. بە قوربانە بی لۆ سەر لە قوڕێ. کەشی دەفەرمی. نا نەخۆم شەوش مەکە. هەی. ئەویش بە دوو قسەی خۆش. دەرێ چ نییە کچێ لە فەلاقەم دەدەن کوچ نییە. قوربانی بی لۆ سەر لە قوڕێ. کچێ لەو بە قوربان لەو بێشیەی. ڕاست ئیزا. ئەی قسەی ئیسماعیلیە ئەمیش ساحب یەک کۆرم کۆمەرە منداریمە کۆرە. ئێمە لە خوشتەکە سەر نەکەوتین. ئەی والله دەبم بێۆژ ئەمن تۆ بێ بێۆژ. سلام عليكم. سلام عليكم. يا سلسانة. مەوزوعەکە تێبگەینم. غەڵەتی مەکە لەگەڵ. کاکە دزیمان کردیە. ئەمتان نەمێنێ. فەرموو کاکە. خەڵک دزی لە من کرایە. جادر بەڕاستی زادری ژێنایە بۆ تۆ. تێگەیشتی؟ تێگەیشتم باشە ئەگەر تێگەیشتم ئەوە دارێ ئەو چەندێ ئەوە دارێ ئەو چەندێ.